در باره اف سی بندوین که هاتنا درست کرن که و دنوشه برین هاش ده اماجه پی کری که لحف کرنات گل حکومت هرم کرسانی حکومت عراق بریاره درست کرنا سی بندوان لهرم کرسانی دایه از چم گل میفانه خو برز رحمان خانی بره و بره گشتی بندوان لهرم کرسانی که بشوه که راست راست لگل منه از ایجی برسم دم باش برز از خوازم بزانم اف سی بندوین که دهینه درست کرن بودجه جبال حکومت فدرالی یا عراقی به هاتی ترخان کرنیان تنیوان رضامندیل سرده و حکومت هرم کرسان درست کتن و اف دی پلانا هوا دا بو اکو حکومت هرم کرسان یانجی لگور پیشنیارو بریا روان بویا بله زور سپاس لراستیا او بنداوانی که باس کراون للاین حکومت عراق و کبریاری لسر دراوا وزارت کشتوکال و سرچاوکانی او حکومت هرمی کردستان چند جنجار نسراوی با وزارت سرچاوکانی عراق و وزارت پلاندانانی عراق کردوا با دروست کردنی چند بنداوی لحرمی کردستان به تایبتی اوانی لچوارچوی دراسی استراتیجی عراق با 20 سال هن او پروژانی که پروژی بنداون لشونکانیان لحرمی کردستان لسر سرچاو سرشکانن لسر روبار سرشکانن او بنداوانش بنداوی دلگه بنداوی باکرمانه و بنداوی منداویه که تا استش لراستی بریاری کوتایی لسر ندره و ایمال دو کوبونو من لگل وزارت کشتوکال و ببرا وزارت سرچاوکانی او لگل جنابی وزیر و ستافی تکنیکی وزارت سرچاوکانی عراق قسمان کردوا اوان رازین بوی او بنداوان لحریمی کردستان دروز بکن بلام هندک این یان هبو هندیک تبینی یان هبو لسر یه شکلو بنداوانه و بریاره لدوائی توابونی پشوکانی ججنه و وزیر سرچاوکانی عراق خوی به تحریمی کردستان لگل وزیری کشتوکال و سرچاوکانی اوی بله لسر بنداوی منداوه اوان تبینی یان هبو لوی اوان به هر دوله باولین اتفاق بکری لسر اوی بنداوه که به گورتر لوی که استاهای دروس بکری چون که زی گورزیشی تا که زی گوره که زوربی سرچاوکانی لناو حریم کردستان و عراق های و ابوی او بنداوه گورتر به هم سودی بو حریم کردستان زیاتره و هم سودی بو عراقیش زیاتره و هر وها بو برهمینانی کاربا شتوانه برهمی که زوری کاربا برهم بینه بوی او ماوتو بوی کوبونوی کوتایی لنیوان حکومتی حریم کردستان و وزارتی سرچاوکانی آیو عراق ل ماوکانی آینده گریه بدری بو وی بریا لسر او بابتا بدری چون که او بابتا بابلین هندک هستیاری خوی هی ناوچه یک ناوچه چی فراوانا بویا پیوستی به بریاری کوتایی بلان بنداوکانی تر اما باسی بنداوی تختق من کردوا باسی بنداوی تنانت بردسور کلار من کردوا همو بنداوانا ل گل حکومتی عراق باس کراوا و خودی وزیری کشتوکال و سرچاوکانی او دو جال لگل وزیری او عراق کو بنوی کردو لسر او بابتان بویا حکومتی هریم بگرنگی و اروانیتا او پروشانا و لگل حکومتی عراقی شاوا هنگ بیبو اوی للاین حکومتی عراق و بودجا که دابین بکری لراستیا ایم همو آمده سازی اکمان کردو اکو هریمی کردستان بو دروس کردنی او بندوانا تنها او ماوا لبودجه عراق جی بکریت و دست با جی بجی کردنیان بکریت هر دمیس او پرسیاره بکن بس دمی هنده کورته لسر را بستم درست کردنی بنداو بابت اکی سیادیه و ایمه لسر رو بندی پسند کردنی پروژه اسای بوجه 2023 داینا آیا ام بنداوانه لسر چوکی خارجی که لاستوی حکومت فدرالی داده بید یا ام بتنیا اوان رزامندی دادنو بویست حکومت هریم کرسان خارجی که بودا بیمکاتن یا ام بودجه که نه لراستی ال دو کوبنو من لگل وزارت کشتوکال ول وزارت آیو عراق بلین یان داینه که همو خرجکانی او بنداوانی که لهریمی کردستان دروست تکرر به تایبتی او 34 بنداوا لاین حکومت عراق و بودجه عراق و دابین کری و تنانت بلین او شاندا که همو او قربوانی ل انجام دروست کردنی بنداوا کا زیوزاری حولاتیان خانوبری حولاتیان منشآت لو ناوچانا ابي بجير او حموي قربوه كنوا و حمو بجكي لسر حساب بي حكومتي فدرالي عراق دابين اكره صالانا بارانكي زور لهريمي كرسان دا بارت مرانكا
زیاتر لە مانگەکانی دوازدە و یەک و دوو دەبینین بارانی زۆر دەبارێت ئەم بارانەش هەمووی بەڕووبارە دەچن و بۆ ناوەڕاستی خواری عێراق دەچن ئەم دروستکردنی ئەم بەنداوانە تا چەند دەتوانین سوودی لێ ببینین بۆ ئەوەی ئەو بارانە یعنی ئەوەی کە دەبێتە ئەو جارێک و دوو جار و سێ جار ئەوەندە ئیستیفادە لێ بگرێتن سوودی لێ ببینین تا چەند سوودی دەبێت بۆ هەم ئاوی ژێرزەوی و بەکارهێنانی ئاوەکە و بۆ کشتوکاڵیش بە هەمان شێوە بله لراستی ایما او دو بنداوه گوره بطایبتی دوکان و دربنی خان که لحرمی کردستانن لصدا سی خزین استراتیجی همو عراقی لو دو بنداوه براستی استه همو عراق همو بنداوه کانی عراق نزیکی دم ملیار بترسیجا آیوان خزن کردوها نزیکی چوار پوینت حوتی لبنداوه کانی حرمی کردستان آیوان واتان نزیکی لە سەدا چل و حەوتی ئەو ئاوی خزم کراوە لە عێراق لە بەنداوەکانی ئێمەیە یعنی زۆر خۆشبەختانە لە دوایین شەپۆلی بارانبارین ئێمە داهاتێکی زیاتر لە سەرچاوەکانی ئاوی ئێمەوە ڕوویکردە بەنداوەکانی ئێمە و ئێمە توانیمان خزنی کەین لە بەنداوەکانی خۆمان و تەنانە لە بەنداوە بچووکەکانیش توانیمانە خزنی کەین بۆیە دروستکردنی ئەو بەنداوانە لەسەر ڕووبارە سەرەکیەکان بە دڵنیاییەوە گرنگیەکی زۆری هەیە بە دەلیلی ئەوەی لە دوایین شەپۆلی لافاو کە ڕووی لە هەرێمی کوردستان کرد تەنها لە زێی گەورەوە نزیکەی لە ماوەی دوو ڕۆژە نزیکەی 300 بۆ 350 ملیۆن مەتر سێجا ئاو بەردراوەتەوە بە هەموو سەرچاوەکانی ئاو نزیکەی ملیارێک ئاو ڕۆشتۆتە ڕووباری دیجلەوە لەوێشەوە کردوویانەتە با بڵێن چاڵاوی یا دەریاچەی سەرسارەوە کە دەریاچەیەکی خویاوی پیسە و ئەو ئاوە پاکەی کە لە هەرێمی کوردستانەوە ڕواگەر لە بەنداوەکانە خزت بکرێ گرنگێکی زۆرتری بۆ تەواوی هەرێمی کوردستان و عێراق شەبێت چونکە ئاوەکە بە پاچی ئەمێنێتەوە و ئەتوانرێت لە وەختی پێویستە پێویستیەکانی ناوەڕاست و خواری و عێراقشی پێدا بین بکرێت بەڕێز ڕەحمان خانی بەڕێوەبەری گشتی بەنداوەکان لە هەرێمی کوردستان سوپاس کە لەگەڵمان بووی